جگە لە ڕووداوەکانی هاتوچۆ کە دەیخوڵقێنن، دەنگەکەی هەمووان نیگەران دەکات، مێشک و گوێچکە دەهەژێنێت، جگە لە هاژەی و ماتۆڕسکیلانە خێرایەکەی هەمووان دەتاسێنێت. کە تووشی ڕووداو دەبن زۆریان دەمرن یان پەککەوتە دەبن. هەموو کەسێک لێیان دەترسێت. لەبەر پابەندنەبوونی بەشێکی زۆریان بە یاسای هاتوچۆ و سەرکێشییەکانیان. ترافیک لە بەرنامەی ئەمجارەیدا باس لە سەرپێچی بەشێکی زۆر لە ماتۆڕسکیلەکان دەکات. هاوکات هەندێکیش لەو ماتۆڕسوارانە بە دەگمەن دەبینرێت لە ترافیک لایتەکان پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بن و سەرکێشی نەکەن، بە شێوەیەک هاوشێوەی ئۆتۆمبێل مانۆڕ دەکەن کە پابەندن. لە بەرنامەی ئەمجارەی ترافیک باس لە کێشە و گرفتەکانی خراپ بەکارهێنانی ماتۆڕسکیل دەکەین کە ماتۆڕسکیلەکانیان بە شێوەیەکی خراپ بەکاردەهێنن و هەندێک جار ئەم خراپ بەکارهێنانە دەبێتە هۆی ماڵوێرانی بۆ مرۆڤەکان. ئەو ڕووداوەش نموونەی ئەو زیان و ماڵوێرانییەیە کە بووە بە چارەنووسی ئەم مرۆڤە. ترافیک بۆ یەکەم جارە گرتەی ڤیدیۆیی چەند ڕووداوێکی ماتۆڕسکی لە ئەنجامی سەرپێچیان بڵاو دەکاتەوە. بۆ مەبەستە دەچینە بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی هەولێر. لێرە فازڵ حاجی گوتەبێژی هاتوچۆ هۆکاری ئەو ڕووداوانە باس دەکات و ئەوەش نیشان دەدات ئەگەر ئەو سەرپێچییە ئەنجام نەدرابا ئەوا ئەو ڕووداوانە ڕوویان نەدەدا. شتێکی شاراوە نییە. بوونی ئەو ژمارە زۆرەی ماتۆڕسکی لە شەقامەکانی شار ئێستا خەریکە جۆرێک لە فەوزا دروست دەکات، بۆیە ئێمە بەر لەوەی کە ببێتە ئەوەی کە فەوزایەکی تەواو دروست بێتن، بەڕاستی هەوڵی ئەوەماندا کە شوفێری ماتۆڕسکیلەکان بە شێوەیەک لە شێوەکان پابەندی یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ بکەین و بەپێی ئەوەی کە لە شاری هەولێر ئێستا چەند کۆمپانیایەکی delivery هەیە، بەپێی زانیاریەکانی کە ئێمە کۆمان کردبەوە نزیک لە 8500 ماتۆڕسکیل تەنها هی ئەو کۆمپانیایانەیە. بۆیە هەوڵمان دە یەکەم هەنگاو لە بۆ ڕێکخستنی ماتۆڕسکیلەکان و کەمکردنەوە ئەو فەوزای کە لەسەر شەقامەکان هەیە بە هەنگاونان بێتن لەگەڵ کۆمپانیاکان. بۆیە لەگەڵ کۆمپانیاکان دانیشتین کۆمەڵێک مەرجمان لەسەریان دانا. یەک لەو مەرجانە ئەوە بوو کە دەبێت ئەو ماتۆڕسکیلانە کە بەکاری دێنن تۆمارکراو بێتن و ئەو کەسانێک کە لێ دەخوڕن دەبێت بجگە لەوەی کە مۆڵەتی شوفێریان هەبێتن سەرجەم پێداویستەکانی سەلامەتیش بەکاربێنن و هەروەها دەنگی ماتۆڕسکیلەکان کە دەبێتە هۆی ژاوەژاو و بێزارکردنی خەڵک یەکێک لە مەرجەکانەوە بوو کە دەبێت کاتم سەوتی لەسەر دابنێن کە ئێستا ئەویان بە تەواوی جێبەجێ کردووە. هەنگاوی تر هەنگاوێکی وەکو مستەقبەلی بوو، بەڵام سەرەتایە گوتمان دەستی پێ بکەن کە وەکو بەدیلێک لە بۆ ماتۆڕسکیلانە کە ئێستا بەکاردێن ماتۆڕسکیلی شەحنی کارەبایی بەکاربێن، چونکە لە زۆر وڵات ئێستا ئەو کۆمپانیانی کە کاری delivery دەکەن ماتۆڕسکیلەکانن ماتۆری کارەباییەوە ماتۆری بەنزینی. سەر یەکتر بڕەکان و سەر traffic light ەکان مەترسیدارترین شوێنن لە ڕووی هاتوچۆ ئەگەر بێت و حسابی لەوە بکەین. لەبەرچی؟ چونکە یەکتر بڕ لە هەموو لایەک ئۆتۆمبێل دێتن. تاکە ئەداتیش لە بۆ ڕێکخستنی چییە؟ traffic light ە. وەکو دەبینن ئەوە traffic light ی نەقلیاتی کۆنە. سەیرکە لێرە پۆلیسی هاتوچۆ وا دیارە کارەبا نیە لە ناوەندی شەقام وەستاوە ئیشارەت دەداتن. ئەو ئیشارەتە بزانە ئەو ماتۆڕسکیلی یەکەم دێتن ناوەستێ. یعنی بۆتە کولتوورێکی خراپ کە ماتۆڕسکیل لای ئێمە ناوەستێ. تەرکیز بخە سەر ئەو دووە بزانە ئێستا چیان بەسەر دێ. تەبعەن ئێمە بە پێی پێشینەکانی هاتوچۆ لەو حاڵەتە ماتۆڕسکیل بە لایەنی خەتابار دادەنێین. لەبەرچی؟ لەبەر ئەوەی بە پێی ئاماژەی دەستی پۆلیسی هاتوچۆ چونکە traffic light لەو کاتە ئیشی نەکردووە، ئاماژەی دەستی پۆلیسی هاتوچۆ بۆ تەکسیەکە بووە کە بێتن دەبوایە ماتۆڕسکیلەکە بوەستێ. کە دەڵێین ئاماژەی دەستی پۆلیسی هاتوچۆ یان traffic light ئەوە لەسەر هەمووان یاسایە لەو شوێنە. بۆیە لەو ڕووداوە ئێمە ماتۆڕسکیلەکەمان بە لایەنی خەتاباردانە، هەرچەندە ئەو زیانی زۆری بەرکەوت و وابزانم قاچی هەر شکا بوو، بێجگە لە زیانی تر کە ئیحتیمالی نەزیف و شت هەیە لە ڕووداوەکانی ماتۆڕسکیل. بە هەمان شێوە ئەوە حاڵەتێش تری نەوەستانە لەسەر چرای سوور. باش ئاخر ئەوە خۆگە بێت و کاتەکە شەویش بی یان چۆڵیش بی دەڵێن عوزرێک هەیە. ئەوە بە ڕۆژە مەودای بینین هیچ کێشەی نییە، دێتن دەبینی traffic light ەکە ئیشیش دەکاتن هیچ کێشەی نییە، بزانە ناوەستێ. دەبی بزانی کە لەسەر traffic light نەوەستای، لەسەر چرای سوور نەوەستای سزایەکەیە. سزایەکە ئەوەیە کە تۆ تووشی ڕووداو دەبیەوە و بێجگەلەوەی تووشی ڕووداویش دەبیەوە بەلایەنی خەتاباریش دادەنرێی لە ڕووداوەکە. یان ڕۆیشتن بە ئاراستەی پێچەوانە، تەبعەن یەکێک لە مەترسیدارترین شتەکانە کە شوفێرانی ماتۆڕسکیل دەیکەن، یعنی ئێستا خۆتان لێتان دیارە ئەلەو شەقامە ئاراستەی ڕۆیشتن بەو شێوەیە چوون گەڕانەوەش لە دیوەکەی ترە. تەماشای ئەو ماتۆڕسکیلە سێتایە بکەن بزانە چۆن دێت. ماتۆڕسکیلی سێتایە ئەگەر تەماشای قەبارەکەی بکەی بە قەدەر ئۆتۆمبیلێکی بچووک تەقریبە دەبێت. بزانە ئەو ئۆتۆمبیلە کە هات پێکدادانەکە دروست بوو. لەبەر چی ئەو پێکدادانە دروست بوو؟ لەبەر ئەوەی کاتێک کە شوفێرێک داخلی شەقامێک دەبێت تەمەشای چێندەری دەکات، تەمەشای لای چەپی دەکات، بە پێی ئەوەی کە لە سیستەمی ئێمە بۆ هەمیشە ئۆتۆمبیلەکان لە دیوی لای چەپی ڕێگایەکەوە دێن، ئەو تەمەشای لای چەپ دەکاتن، بە هیچ شێوەیەک پێشبینی ئەوە ناکاتن ماتۆڕسکیلێک یان ئۆتۆمبیلێک بە ئاراستەی پێچەوانەوە بێتن، بۆیە نایبینێت. بۆیە کاتێک بشی بینێتن مەودا و کاتی پێویستی لە بەردەستدانە لە بۆ دوورخستنەوەی مەترسیەکە، بێگومان لە حاڵەتە پێکدادان دروست دەبێت. ئەوە حاڵەتێکی ترە، ئەوە لە ناو بەحرکە بوو، پێچکردنەوەی لە ناکاو، پێچکردنەوەی لە ناکاو لە بۆ ماتۆڕسکیل دەبێتە هۆی بزانە ویستی لە ناکاو پێچ بکاتەوە بەبێ هیچ ئامادەکاریەکی پێشوەختە، بۆیە تووشی شێوام و بەر لەوەی coaster ەکە خۆی پیا بکێشێتن ماتۆڕسکیلەکە کەوتە سەر ڕووی شەقامەکە و کەسەکە هەر کە لە ئەسڵدا خۆی کەسێکی خاوەن پێداویستی تایبەت بوو زیاتریش تووشی زیان بوو، وابزانم ئێستا لەسەر جێگا کەوتووە. لەو ڕووداوە بزانە ئەوە ناو گەڕەکە یەکتر بڕە. بەر لە هەموو شتێک بە پێی یاساکانی سەلامەتی کە گەیشتە هەر یەکتر بڕێک دەبێت خێراییت کەم بکەیتەوە، بە تایبەتی ئەو یەکتر بڕانەی کە مەودای بینینیان کەمە یەک دووش بە traffic light ڕێک نەخراون یاخود پۆلیسی هاتوچۆی لێ نییە کە شوێنەکە ڕێک بخاتن. چونکە یەکتربڕەکان شوێنی مەترسیدارن بۆیە دەبێت تۆ خێرایت کەم کەیتەوە. جا بۆ کەمکردنەوەی ئەو مەترسیانە چی کراوە؟ یەعنی ناکرێت لە بۆ ماتۆڕسکیل هەیکەلێکی ئاسن یاخود چوارچێوەیەکی ئاسن دروست کەیت، بۆیە شتێک کراوە لە بۆ پاراستنی ئەو کەسەی کە لەسەر ماتۆڕسکیلەکەیە. کڵاوی سەرپارێز بەر لە هەموو شتێک. بۆچی کڵاوی سەرپارێز؟ چونکە یەکەم شت کە بەر ڕووی شەقامەکان دەکەوێتن لە کاتی کەوتن مرۆڤ دایمەن بەسەر سەردا دەکەوێتن، سەرەوە ناسکترین شوێنیشە، بۆیە کڵاوی سەرپارێز کە دیوی ژوورەوەی بە فۆم ڕووپۆش کراوە بۆ ئەوەی ئەگەر هیچ نەبێتن ئەو سەدمەی کە بەر سەری کەسەکە دەکەوێتن کەمی بکاتەوە تا ڕادەیەک، ئەو کڵاوە زۆر زۆر پێویستە. دووهەم شت مەچەک پارێزەکان، سێهەم شت ئەژنۆ پارێزەکان، چوارەم شت کە زۆر زۆر گرنگە بە تایبەتی لە بۆ ئەو کەسانێک کە ماتۆڕسکیل لە کاتی شەو لێدەخوڕن جلێک کە درەوشاوە بێتن، چونکە بزانە لە پرۆسەی لێخوڕین یاخود شوفێری کردن چەند گرنگە تۆ ببینی ئەوەندەش گرنگە بینراو بیت لە بۆ سەلامەتیت. جا لەبەر ئەوی ماتۆڕسکیل بەلایەک حەجمەکەی بچووکە و بەلایەکیش بەداخەوە زۆرێک لە ماتۆڕسکیلەکان ئێمە هەر ئەسڵ quality ەکەیان باش نییە و second light یان نییە، هەر light ی دواوەیان ئیش ناکە، بۆیە بینراو نابن لەلایەن شوفێرانەوە. بۆیە کاتێک کە لە ڕێڕەوی خۆشیان دەڕۆن ئەگەر هەیە کە تووشی پێکدادان بنەوە لەگەڵ ئۆتۆمبێلەکان، لەو حاڵەتەش زیانی گیانی بەر ئەوان دەکەوێتن. جا گەر بێت و جلێکی درەوشاوەیان لەبەر کردبێتن، کاتێک light ی ئۆتۆمبێلەکان بەریان دەکەوێتن، بێگومان ئەو درەوشانەوە وا دەکاتن کە بینراو بن، بەمەش شوفێران خۆیان دەپارێزن لە پێکدادان لەگەڵ. ئێمە وەکو کۆنترۆڵکردن وەک وتم ئێمە کۆمەڵە کەنگاومان ناوە و ئەوەی ئێستا ئێمە بینیومانە دەتوانین بڵێین جیاوازیەک لە نێوان ئێستا و ڕابردوو هەیە و لە داهاتوو ئەمەل هەیە کە ئەو جیاوازیە زیاتریش بێتن بە پێی ئەوەی کە ئێستا کۆمپانیاکانی delivery شوفێرەکانیان تا ڕادەیەکی باش پابەندی یاسا و ڕێنمایەکان ئەوی تر ماوە ماتۆڕسکیلی هاوڵاتیانی ئاساییە کە ئەوانیش بە شێوەیەک ڕێک دەخرێنەوە و ئێمە چەند هەنگاوێکمان ناوە تەنانەت لەسەر شوێنی فرۆشتنیشیان لەگەڵ بەڕێز پارێزگار قسەمان کردەوە شوێنی تایبەتیان لە بۆ دیاری دەکرێتن و کۆمەڵێک مەرج دانراوە بۆی کە ئەو کەسانێک کە ماتۆڕسکیل دەفرۆشن دەبێت ماتۆڕسکیل بە ئەولیات بفرۆشن و ئەو کەسانێک کە پێیان دەفرۆشن دەبێتن مۆڵەتی شوفێریان هەبێتن. ئەوانە کۆمەڵێک شتن کە ئەگە بێت و هەموو جێبەجێ بکەین بێگومان دەتوانن بڵێن ماتۆڕسکیل هاوشێوەی ئۆتۆمبێل دەتوانێت لە شەقامەکان بە یاسایی بڕوات و هیچ کێشەی نەبێت. پۆلیسی هاتوچۆ دەڵێت، چونکە زۆربەی هاوڵاتیان نیگەرانن لە هاژەهاژ و ڕەفتاری سەیری ئەو ماتۆڕسکیلانە کە لە شەقام لێخوڕین دەکەن و بە شێوەیەک لە هیچ ڕێگا و ترافیک و شەقامێک یاسا ناناسن و دەست درێژی بۆ سەر شەقام و ئۆتۆمبێل و traffic light ەکان دەکەن. پۆلیسی هاتوچۆ لە هەوڵدایە لە چوارچێوەی یاسا ڕێکیان بخات و هۆشیاریان بکاتەوە. بۆیە ترافیک دەچێتە بەشی هاتوچۆی عەنکاوە لە هاتوچۆی هەولێر. لێرە کۆمەڵێک ئەفسەر و کارمەندی پۆلیسی هاتوچۆ دەبینین. ئەوان ڕۆژانە یان هەفتانە چەندین جار لە ڕێگەی مەفرەزەکان چاودێری دۆخی هاتوچۆ دەکەن. دەبینین کە لەسەر شەقامەکان تا چەند شوفێرانی ماتۆڕسکیل بێزارکەرن بۆ گشت لایەک. بە تایبەتی کە دەبینین ڕۆژانە کێشەی هەرە زۆری سەرەکی لەسەر شەقامەکان ئەوەیە کەوا شوفێرانی ماتۆڕسکیل بە شێوەیەکی نایاسایی یاخود هیچ مەرجێکی سەلامەتیان تێدا نییە ماتۆر لێ دەخورن بۆ هەر کارێک بی تایبەت بە خۆیان و زۆر جار دەبینین لەسەر شەقامەکان شوفێرانی ماتۆڕسکیل دەبنە مایەی مایەی دروستبوونی ڕووداوی هاتوچۆ، ڕووداوی دڵتەزێن بەڕاستی زۆر زۆر بەداخەوە، یانی ڕۆژانە چەندین گەنجی لاوی ئەم شارە دەبنە قوربانی لە ڕووداوەکانی هاتوچۆ، بەڕاستی ئەوە مایەی دڵگرانی هەموو لایەکە وەکو هاتوچۆ وەکو خەڵک، چونکە ڕۆژانە خەڵکێکی زۆر ناڕەزایی دەبڕی وەکو شوفێر لە ماتۆڕسکیلەکان. بێجگە لە شوفێران، خەلکی نێو کۆڵانەکان، دانیشتوانی شاری هەولێر بەگشتی بەڕاستی لە نێو کوچە و کۆڵانەکان بێزارییەکی زۆر دەردەبڕن بەرامبەر ماتۆڕسکیلەکان، ڕۆژانە سکاڵای خۆیان لە بەڕێوەبەرایەت لە بنکەکانی هاتوچۆ تاوەکو دەگاتە بەڕێوەبەری هاتوچۆی هەولێر خەڵک گلەیی خۆی دەکات. بەڵام ئێمە وەکو هاتوچۆی هەولێر تاڕادەیەک تاڕادەیەک زۆر بە هەوڵ و پشتی ماندووبوونی ئەو. کارمەند و ئەفسەرانەی کەوا لەسەر شەقامن بەڕاستی درێخی ناکەین، بەڵام هەر لەولا لەولا سەرپێچی هەیە لە غیابی پۆلیسی هاتوچۆ لەو شوێنانە ڕووداوی دڵتەزێنی لێ ڕووداوە لە نێو کۆڵانەکان لەو شوێنانەی کەوا پۆلیسی هاتوچۆ بوونی نییە. بۆ کۆنترۆڵکردن و بنبڕکردنی ئەم دیاردە خراپە و ڕێکخستنی شەقام و دانانی سنوورێک بۆ ماتۆڕسکیلانە، هاوکات پۆلیسی هاتوچۆ بە دەنگ هاواری خەڵک دەچێت لە بەرامبەر هەراسانیان لە هاژەی دەنگی ئەو ماتۆڕانە کە بۆ خۆشی دەستکاری دەنگیان کراوە. ئیدی لێپێچینەوە دەست پێ دەکات. کە باسی مەرجی سەلامەتی ماتۆڕسکیلی دەکەین، ئێمە ئامانجمان سەلامەتی ماتۆڕس شۆفێری ماتۆڕسکیلەکەیە، هەر ناوەکەی بەخۆی بۆیە. چونکە ئەو پێداویستیانەی کە ئەو لەبەری دەکاتن لە کاتی لێخوڕینی ماتۆڕسکیل ژیانی دەپارێزیتن، ڕوحی دەپارێزیتن. زۆر جاری وا هەیە ینی لە ڕووداوەکان بوونی کڵاو لەسەری، بوونی هەنیشک، بوونی ئەژنۆیەکانی ئەوەی کە پارێزەری جەستەیتی، ئەوانە کە بەکار دەینیتن زۆری فەرقە لەگەر شوفێرێکی دیکە کە ئەوانەی نەبەستایە کە بەکاری نەینایە. کاکە ماتۆڕ مەمنوع نییە وەسیلەکی گواستنەوەیە بەڵام شەرت و شروتی خۆی هەیە ئەتو خوا نەخواستە ئیشاڵە قەت توش نابی توشی حادیسەکی ببی وانە زەڕبەک بەر جسمت بکەوی بەر سەرت بکەویتن جسمی ئینسانی ناسکە لەگەڵ ئەدنا زەڕبەی توشی خەلەلەکی گەورە دەبی یانی ئەتو پێشەوەی کە فکر لەوەی بکەیەوە بگەیەوە مارێ فکر لەوەی بکەوە بە سەلامەتی بگەیەوە مارێ قسەکەم خراپە وانە مەسلحەتی توم دەوێتن کە دەرێ مەرجی سەلامەتی ناوەکەی بەخۆی وێ یعنی ئەتو سەلامەت بی کاک ئیشاڵڵە هەر سەلامەتیش دەبی ئەتو قەت ئەوەت هەیە یعنی ئێستا خوزە و جلی ماتۆڕ و ئەوانەت هەیە زەحمەتەت بی نیتت ها ئەی نابیت کو دەبیت تو هیچت نەبیتن. ماتۆڕسکیل هۆکارەکی ڕێگا پێدراوە لە یاسای هاتوچۆ لە بۆ گواستنەوە خۆی خودی ماتۆڕسکیل قەدەغە نییە لە شەقام بەڵام شێوازی بەکارهێنانەکەی وا دەکاتن ئێمە لێپێچینەوەی لەگەڵ بکەین وەکو ئامێرەکانی تری گواستنەوە کە پێی دەنێن کە هەمویان مەرکەبە حیسابن دەتوانن بە شێوە و مەرجی خۆی ماتۆر لێ بخورن بەبێ هیچ کێشەیەک ئەگەر ماتۆر تابلۆی هەبیتن شۆفێرەکەی مۆڵەتی هەبی مەرجی سەلامەتی هەبیتن بە شێوەکی ڕێک و پێک و نیزامی باش واتن مخالفات نەکاتن خەرک بێزار نەکاتن کەواتە هۆکارێکی گواستنەوەی یاساییە و هیچ کێشەیەکمان نییە لەگەریدا. بەپێی یاسای هاتوچۆی هەرێم لە کوردستان بۆ وەرگرتنی مۆڵەتی لێخوڕینی ماتۆڕسکیل تەنها دوو مەرج هەیە کە مەرجی یەکەمیان هەڵگری ڕەگەزنامەی عێراقی بیت و مەرجی دووەمیش دەبێت تەمەنی لە سەرووی 16 ساڵ بێت. ئەو برایەمان کەسابەتی خۆی دەکاتن بەس نە خوزە نە کەسارە. عندي كامل والله انا هسه طالع ماخذ جنطه رايح الشغل خابروني. ئێستا نیتی ئێستا نیتی ئەگە ئێستا نەیبیتن کە ماتۆڕی داژواتن دواتر یعنی هیچ فایدەشی نییە لە مارێم بوو لە مارێم نەبوو هیچ فایدەشی نییە. بس انا هنا ساكن يعني هسه ما ما عندي ولا طلب طالع على المطعم اغراضي كلها. لازم يمك مو ايه هو صح. هو انا ساكن هنا بس اغراضي كلها بالمطعم يعني هسه رايح على المطعم. لازم تبقى يمك مو بيل. صح. ممنوع. لەو حاڵەتەی ئەمە ناچارین ئیجرائاتی لەگە بکەین لەگەڵ برایەمان کەسارەی هەبا ئیلتیزامەکی جوانی هەبایە ئیجازەی هەبایە ما عندك اجازه هسه عندي اجازه مال الماتور وعندي آه مال الشهاده مال الماتور ئێستا کە نیتت ئەمە لەو حاڵەتەیدا دەبی ئیجرائاتی لەگەر بکەین لەوانەیە ئەمە بە خۆمان پێمان خۆش نەبیتن پێمان خۆشە هەموو ماتۆڕەکان ئیلتیزامیان هەبی هەمویان ینی لەو پەڕی پابندیان بن بەڵام کە پابند نابیتن دەسەڵاتی منیش وایە بەکاری بینم لە حاڵەتی ئەو حالە ئیجرائاتی خۆم بکەم. فەرموو دابەز. باش ئێستا کە تووشی حادیسەشی ببی خوا نەخواستە وەنیە ئەوانە چ ئەمانەشیان هەیە خۆیان بە پارچە ئاسنەشی ئەو حالەوە گرت وەنیە برایەکەم ئەتو لەوانەیە لە بۆ کەسابەتت ئەدی باش لۆ کەسابەت دێ دەرێ دەکرێ بە سەقەتی بچیەوە مارێ دەکرێ بەرایشی گەورەتر ببێەوە مارێ وەنیە ناکرێت دابەزە لە ماتۆڕەکە دەست. حاڵەتێکمان هەیە سەبارەت بە ماتۆرسیکلەکان کە پابەندی ڕێڕەوی هاتوچۆ نینە، یاساکانی هاتوچۆ ئەو ڕێڕەوانەی کە دیاری کرایە لە بۆ ئۆتۆمبیل و مەرکەبەی زۆر جاری وا هەیە لەسەر شۆستەی دەپەڕنەوە یان لەسەر شۆستەکان دەڕۆن یاخود جاری وا هەیە لەسەر هێڵی پەڕینەوەی کە لە بۆ هاوڵاتیان دانرایە ئەوان لەسەر هێڵی پەڕینەوەی دەپەڕنەوە ئەوە سەرپێچیە کاتەکە ئەو سەرپێچی دەکەن بەڕاستی ئەمە ئیجرائاتیان لەگەر دەکەین ماتۆڕەکانیان دەست بەسەردا دەگیرێتن ئەگەر ئیلتیزاماتیشیان هەبیتن هەموو شتەشیان مەزبوط بی هەر سەرپێچیە و دەست بەسەر ئەو ماتۆرسیکلیانە دەدەگیرێتن کە بێ ئەوەلیاتن. لە کۆتایدا بەرنامەی ترافیک ئەوە بەبیر هەمووان دێنێتەوە کە ڕووداوەکان تەنها لە چەند چرکەیەک ڕوودەدات، بۆیە هەر چرکەیەک لە شۆفێری هەڵە بکەیت ئەوا چارەنووست زیندان یان گۆڕستان دەبێت.